قەلەکە خۆشێت چۆن زانم لە کوێوە هاتوون بۆ ئەم بەفری چیای گۆیژە وڵڵا گیان لە کردکواتوین کۆ هەڵا هەبتای بۆ بەفرەکە هاتوون وڵی سەردانێکمان کرد و لێش هاتین وتمان بادجێ بگۆڕین لەم مەفرە خۆشیە تا چەند دڵخۆشیە سەکاتێت ناو بەفر زۆر دڵخۆشم ئارە وڵی لە کەرکوو بەفر نابارێت نەوەڵا لای ئێمە بەس بارانەکەیە نارەوەڵا باران زیاتری چکەنیم ئەوزانمەسە لە دەوروبەری کەرکوویش بەفر باریوە وڵی ئەتام لێ قەرانجیر باری و بەڵام زۆر بەکەمی هەموو ساڵەکە بەفر دەباردی دە سلێمانی بەڵێ ئەرەوەڵا من خۆم دایمە لە سلێمانیەوە مێمە لێرە ئارەوەڵا ینی خەڵکی دیکەش هەیە لەگەڵ تا لە کەرکوو بە تایبەت بێن بۆ ناو بەفر لە سلێمانی خەڵک یێنەی چۆن ئارەوەڵاوکە لە بەغاوە بێنە ئێرە لە کەرکۆ چۆنیان کاکە ئەی کوردێمە شوێنی خۆمانە کاکە خۆی تر چۆن ناینێرە دێنەش هاتنی هەر ئەمڕۆ وڵی ئەمڕۆ هاتوین نەوەڵاتێنێ وڵا لەگەڵ خێزان ماڵ مناڵاتوین پێم بڵێ لە وەرزی سەرما و بەفرا حەز بە چ خواردنێکەکەی وڵی ڕاستی حەزم لە برنج و فاسولیاکەیە ئەڵێن لە وەرزی سەرما و بەفرا قاز و قەلتۆ حەز لەمانە هەیە وەرە چۆنەرە وڵا قەلەکە خۆشێت چۆن